جبو زانیاری ام پیتر سر جوینا نا توی نوشه که هنم آلا شالی جه آلمانیا لی گلمه آلا دم باش چه زانیاری لجمته هنم ام کاتت باشه هین بله امرو لسه دواکاری چورکیا نری هشت ولاتی اندامی ناتو امرو لا بروکسل کود دبنو لسر داواکاری ترکیا وکو آماجم تدا بپی برگی چوار لا گریه بستی ناتو دا تانی که هسته کن آسایشان لما ترسی دا امنو آسایشان بویان هیا او کوبونوانه وکو امرو که کوبونه که پلی پیدالن داواب کن و همو کوب بنو لسر میزه گفتو گوب کن اوی که باست کریا که زور گرنگا امرو چی رو ادا لبروکسل ترکیا دی به چی داوا لناتو بکا لاندامانی ناتو و ناتو چی داوا لە تورکیا ئەکا ئەوەی کە زۆر زۆر گرنگە تورکیا دەیەوێت ئەمڕۆ لەسەر ئەو مێزی گفتوگۆیە داواکاریەکان بەمن و ئاسایش و بارودۆخەکەی ئیستەی تورکیا و مەمەترسیدا ئەش لەسەر تورکیا بخاتە سەر مێزی ناتۆ و لە هەمان کاتە چاوەڕێژ دەکرێت کە ناتۆ وەکو ئاشکرایە لە چەند لەم چەند ڕۆژەدا لەو کاتەوەی تورکیا هێرشی کرد سەر بارگاکانی پەکەکە ڕەغنەیەکی توند و تیژی لە وڵاتانی ئەوروپا و لە ناتو شو ولا سكرتير قشتي ناتو رواني انقره كرا چاور دكري امروش بهمان شوا اوان او رغني اراسي تركيا بكن و تركياش امان جي خويلو هالويس جي خويلو روانگيا بخات سر ميز اوي زور گرين گباس دكري او شكا امرو تركيا ديويد او پلاني كلقل امريكا هيتي كا پوفت سونواتا ناو چيكي لس ارام لس سنوري سوريا دروس بكات و چاور دك او پلان بخات رولا همان كاتا الين ناتو اتوانت چیکا ئاراستی تورکیا بکەن ناتو پشتگیری خۆی بۆ تورکیا پچەو کردەوە ئاراستی گوتیان ئێمە بە هەموو شێوە پشتگیری تورکیا ئەکەین لە شەڕی دژی داعش بەڵام نەک لە شەڕی دژ بە کورد کە کورد ئیسە تاکە هێزێکە یەکێکە لەو هێزانی کە لە بە تایبەتی لە باشووری کوردستان دژی لە هاوپەیمانێتی دژی شەڕی داعش و ئەگەر ئێمە کورد بێهێز بکە اگر تورکیا کورد بێهێز بکە واتە بەهێزکردنی داعش دەگرێتەوە لەوەوە ئەمڕۆ دەیانێت لەو ڕۆوە ڕاوێژکاری بدەن بە تورکیاوە گفتوگۆ بکەن و چاوەڕێ ناکرێت کە هیچ ئامانجی لە دوای کۆبوونەوەکە هیچ پرێس کۆنفەرەنسی بکرێت تا ئیستا باس لەوە نەکراوە بەڵام تەنخالێکی گرنگ هەیە کە ئیستا لە ئەوروپا لە هەموو ڕوانگەیەکەوە باسی لێ دەکەن تورکیا دو ستراتیجی گرتووە بەدەستەوە یەکیشیان ئەوەی دژی داعش کە هەموو ئەو هەڵوێستیان پێباشە و دەستخۆشی لە تورکیا ئەکەن و ناتۆ پشتگیری خۆی ئاراستی تورکیا کرد و ئەڵمانیاش بە هەمووشە بەڵام ئەوەی کە ئەمان ڕەناڕازین و ڕەخنی لێدەگرن ئەو ستراتیجی دووهەمە کە پەکەکەی کردوتە ئامانجی هێرشەکانی ئەمە ڕەخنەیەکی زۆری لێکەوتۆتەوە و داوا دەکرێت کە تورکیا واز لەو هێرشانە بێنێت بۆ ئەوەی ئەمان دەیانێت بزان بۆچی ئەوە دەکات بۆچی تورکیا کێشەی سیاسی دەرەوە بۆ کێشەی چارەسەری ناو خۆی تورکیا بەکارهێنێ ئەم گفتوگۆیانە ئەمڕۆ باس دەکرێت و ئێمەش وەکو ئاگاد ئێمەش وەک تۆڕی میدای ڕوودا و ئاگاداری هەواڵەکان دەبین بە بەردەوامی و بە هیوان بتوانین هەمووی ڕاستەوخۆ بۆ بینەر و بیسەری ڕوودا و بگوێزین بێگومان ئاڵا شالی پەیامدەرە ڕووداوە لە ئەڵمانیا زۆر سوپاس بۆ زانیارییەتان